ئێمە وەک خزمانی هەردوو گوندی دەشتیلۆکە و کانیوەتمان بە ناوی هەردوو بنەماڵەی بەڕێزیان سوپاسێکی زۆر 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 سوپاسی ئێوەی بەڕێز دەکەین و سوپاسی هەموو ئەو کەسایەتیانە دەکەین کە چەند ڕۆژە لەو کارەساتەی ڕوویدا لە 1/5/2026 بەداخەوە بەهۆی وەرگەڕانی سیارەیەک و کەوتنە ناو ڕووباری گەلی عەلیبەگ بەداخەوە ئێمە سێ پەپولەی جوانمان لە دەستدا کچێک لە تەمەنی 17 ساڵ و دوو کوڕ لە تەمەنی 6 ساڵی و 3 ساڵی بەداخەوە ئەو کارەساتە تەواوی دەڤەری خەلیفان و سۆران و هەموو دەڤەری سوورچیاتی لە سۆران و بادیدان هەژان و بەداخەوە هەمویان هاوخەمن و تازیەبار و ڕەشپۆشن لە بۆ ئەو کارەساتە لێرەدا بە ناوی هەردوو بنەماڵەی بەڕێزیان سوپاسێکی بێپایانمان هەیە لە بۆ تەواوی ئەو کەسانەی لێرە ئامادە بوون وەک کەسایەتی و زۆر زۆر سوپاسی ڕێزدار لیوا شێخ یادگار دەکەین وەک بەڕێوەبەری گشتی بەرگری شارستانی هەرێم و تەواوی دەستگا حکومیەکانی ئیدارەی سربەخۆی سۆران و خەلیفان بە تایبەتی برایانمان لە بەڕێوەبەرایەتی پۆلیس بەرگری شارستانی لێرە تقریبا نزیکەی 20 تیم لەگەڵ ئێمە بەشدارن و تەواوی کەسایەتی و ڕیسپی و برا گەورەکانی ئەو دەڤەرە بێ جیاوازی هەلێرە هەتا سەرزەی گەورە زەیبادینان هەمویان لەگەمان شەو و ڕۆژ سوپاس یەک بە یەک پیچیان دەکەین و سوپاسی دەستگای خێرخوازی حادری سوور دەکەین کە لێرە لە خزمەتی ئەو کە خەڵکەی خۆماندایە و لێرەشدا داوایەکی تایبەت لە ڕێزدار شێخ مەلا مستەفا بارزانی دەکەین خۆی بێتە سەرخەت و تیمەکان زیاتر بکە و ئیمکانیاتی زیاتر بخاتە بەردەستی تیمەکان بەڕاستی تیمەکان ئێستا زۆر ماندوون شەو ڕۆژ لەناو ئەو ساردا لەناو ئاوە ساردە بە دوای ئەو تەرمانە دەگەڕێن و داواکارین لە تەواوی خەلکی خۆمان لە هەردوو لێواری ڕووباری مەزن زەیبادینان هەتا دەگاتە کەلک هەمویان بەشدار بن بە تایبەتی گەنجەکانمان هاوکار و پاڵپشت بن لە بە دوواداگەڕان حتا دۆزینەوەی ئەو تەرمانە و گەڕاندنەوەیان لە بۆ باوەشی کەسوکاریان خدا پاداشتی خێری هەموو لایەک بداتەوە زۆر زۆر سوپاسان دەکەین مارتان ئاوا بیتن دەستان خۆش بیتن زۆر زۆر سوپاسی کاک عەفو زۆر زۆر سوپاسی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران هەموو دەستگا ئەمنیەکان کەسایەتی و ڕیسپی کەسایەتی خێرخوازیەکان بەرگری شارستانی و بەڕێز شێخسەران دەکەین کە هەمویان بەشدار بوونە زۆر زۆر سوپاسیان دەکەین خوا پاداشتی خێریان بداتەوە و مارتان ئاوا بێخوا ئەو خەمەش لەسەر شانی ئێمە و هەموو کەسوکاریان سووکە خوا پاداشتی هەموو خێری هەموو لایەک بداتەوە ئینشاءڵڵا.